بەدەر لەوە، بەڵام فکری سەلەفی وەک مەنهەجێ، وەک میتۆدێ، وەک ڕێبازێ، وەک جۆرێ لە تێگەیشتن بۆ دین لە واقعی کۆمەڵگای کوردستانە من بە مەترسی ئەزانم. ئەوەی شوێن دەعوەی پێغەمبەران بکەوێ و دەست بگرێ بە دینەوە توهمەی بۆ تێ لەم لاو لەو لاوە، چونکە زۆریان بە پێغەمبەران وتووە تۆ من باب الاولی خەڵک قسەت پێکا، تۆش خەڵک قسەت پێکا، خەڵک توهمەت بۆ کە. خەڵک درۆ دەلەسەت بۆ کە. یەعنی بەڵگەیەکی پێ نیە بلێ کاکە ئەو ڕێگایە بە بەڵگەی ئەم ئایەتە و ئەم حەدیسە ڕاست نیە. هیچی پێ نەماوە خەڵک لە خەڵک لە دەوری نەما باوی نەما الحمدللە پوچەڵ بووەوە دەعوە و بانگەوازەکەی تێ تۆهمەت بۆ. بە مەترسی ئەزانم لەسەر بەها باڵاکانی ئیسلام. فە ئەوەی گاڵتە بە دین بکات پێی کافرە بێت، ئەوەی گاڵتە بە پێغەمبەر بکات صلی اللە علیه وسلم پێویست بەوە ناکە بڵێی کاکە پێغەمبەری خوا صلی اللە علیه پیاوێکی وابوو پێ نە ئەوە من الضرورة بالدین هەموو عالەم ئەزانێ ئەو محمدە کێیە صلی اللە علیه وسلم هەموو خەڵک ئەزانێ ڕیش شیعاری هیچ حیزب و هیچ لایەنێک نییە، سوننەتێکی پێغەمبەرە علیە الصلوە والسلام. گاڵتە بە سوننەتی ڕیش بکەی پێی کافرەبی، گاڵتە بە دین و بە ئایەت بکەی پێی کافرەبی، باشە و هەر خەریک شەو نوێژ بی. واللە ئەوانش هەر بۆ ئەوەی ڕێگاکە ببڕن وتیان ئەی پێغەمبەری خوا واللە کنا نخوض ونلعب. وازیمان نەکرد و بە گاڵتە وتمان، قال ابی اللە وآیاته ورسوله کنتم تستهزئون قد کفرتم بعد ایمانکم ان نعفو عن طائفە منکم نعذب طائفە ئا بەو شێوەیە. بە مەترسی ئەزانم لەسەر بەهای میانەڕەوی. خاڵێ تر لەو نەخۆشیە گەورەیە کە کوشتن و بڕین و تەفجیر و تەدمیرە کە ئەبینین مدەی جارێ بێدەنگە بن و لە شوێنێکدا ئەمجا کە 200 کەس پێکەوە کوژن کابرا خۆی ئەتەقێنێتەوە سەیارەی ئەتەقێنێتەوە مناڵە کوژێ ئەختیارە کوژێ شورتە ئەکوژێ عەسکەرە کوژێ ئەمە هەقی نییە بەسەر دینەوە. ئەمە کەسێ دیندار بێ ئیشی وا ناکا ئەو کەسە لە دین بەریە و دین لەو کەسە بەریە. وەڵاهی ئەوە ئیشی موسڵمان نیە دەسایسی تر لە پشتەوە هەیە هەر کەسێ ئەو ئیشە بکا جەنەتی لەسەر حەرامە بۆیە سەبەبەکەی ئینتیشاری ئەو فکرە بۆگەنەیە فکرەیەکی بۆگەن ڕەنگە هەندێک کەسش بە ناوەی دینەوە بڵێ ئەمە دینە یا هەندێک کەس فەتوای بۆ بدا خەڵکیش وەری بگرن ئەو کەسانە تەبعەن لە خوا ناترسن کە فەتوای وا ئەدەن ئەمەش عیلاجەکەی هەر گەڕانەوەیە بۆ لای دین تەفریقە و ئیختیلافش عیلاج.